ئەڵێن نابێ بسیتە زانکۆ چونی هیچ ناسنامەیەکی ئێرە نییە. بەسەدان خێزانی پەناخوازی ڕۆژهەڵاتی کوردستان کە لە شاری سلێمانی نیشتەجێن دووچاری گرفت بوونەتەوە بەهۆی پێنەدانی نازنامە بە منداڵەکانیان. پەنابەری سیاسی هاتوونێتە ئێرە بەهۆی سیاسیەوە هاتوونێتە وڵاتە لێسێکە 11 ساڵە لێرە مناڵەکانم ناتوانم بچنە مەکتەب. گرفتی سەرەکی منداڵی ئەو پەناخوازانە لەو کاتەوە دەست پێ دەکات کە دەگەنە قۆناغەکانی خوێندن لە ئامادەیی و پێش زانکۆ. زانکۆ ژێرم ناگرێت لەبەرو هیچ ئەقام هیچ ئێجنسی و تەسکەری ئێرەم نییە. مامۆستاکان پێیانوت تۆ هیچ ناسنامەیەکی ئێرە نییە. دەریشتی هیچ شوێنێکی نییە تۆ دیدانوان بە کوڕەکەم کوتووە بەڕاستی ناهمێت بکوتی ناچوە. دایکان و باوکانی ئەو منداڵە پەناخوازانە نیگەرانن لە داهاتووی منداڵەکانیان. بەشێکیش لەو خێزانە پەناخوازانە بەهۆی پێنەدانی نازنامە بە منداڵەکانیان بڕیاریان داوە چیتر ڕێگە نەدەن منداڵی دیکەن ببێت. بۆ وەزیێتە بە تەمایەوە مناڵەتما بێ چارەنووسی وەکو چارەنووسی ئەم بێت. منداڵە پەناخوازەکانیش دوور لە جیهانی منداڵیان ئەوانیش وەک دایک و باوکیان خەمی ئایندە و خەمی خوێندنیانە. ناتوان وەک هیچ مناڵێکی ئاسایی بژم چوێ هیچ ناسنامەیەکی ئێرەم نییە. لە پۆلی دەوەرم ناگرن چونکە ناسنامە هیچ بەڵگەیەکی عێراقم نییە. من 9 ساڵە خوێنم هینن ئەمێ بچمە زانکۆ ناتوانم ئەڵێن لەبەرەوەی ناسنامە و پێناسی ئێرەت نییە. ئەم منداڵە پەناخوازانە هێشتا خۆیان بە هاوڵاتی نیشتیمانێک دەزانن کە دەیان ساڵە خێزانەکانیانی لێ نیشتەجێە و خۆیانی لێدەدایک بوون بەڵام هیچ نازنامەیەکیان پێنادات. ئەم منداڵانە نمونەی منداڵی 1200 خێزانی پەناخوازی ڕۆژهەڵاتی کوردستانی ئێرانن کە لە شاری سلێمانی نیشتەجێن. ئێوان هێشتا ئایندەی خۆیان ناگەن خێزانەکانیشان لە چاوەڕوانی بڕیاری حکومەتی هەرێمی کوردستان ڕێکخراوە تایبەتیەکان هەماکی پەناخوازانە بۆ ئەوەی بڕیار لەسەر چارەنووسی خۆیان و منداڵەکانیان بکەن. ژیار محەممەد، دەنگی ئەمریکا، سلێمان.